باس لە شێوازی خزمەتکردنی گوڵ و نەمامەکانەکەین لە نێو ماڵەکانمانە چەند گوڵێکی جۆراوجۆرمان هێناوتە ستۆدیۆ باس لەوەکەین ئێمە چۆن لە وەرزی سەرما و سۆڵەیە بتوانین خزمەتێکی باشی گوڵەکان بکەین بۆچی ڕەنگە زۆر کات لەگەڵ گۆڕینی وەرزەکانا گوڵەکانیش گۆڕانکاری بەسەرا بێت با بزانین پەیوەندی بە چیوە بێ شێوازی ئاودانیان چۆن بێ بۆ نمونە ئێمە وەکو خانمەکان لەناو ماڵەکانە ناوبەناو حەز بە گۆڕینی دیکۆراتی ناوماڵەکەین لەگەڵ ئەوانەشا زۆر کات گوڵەکانیش ئەگۆڕین لە شوێنێکەوە بۆ شوێنێک تر با بزانین ئەمانە ئەبێتە هۆکارێک بۆ لەناوچوونی ئەو ڕووەکانە یاخود نا ئەمانە و کۆمەڵێک پرسیاری تر ئاڕاستەی زۆر بەڕێز کاک کەڵشۆ سیروان ئەکەین کە بەڕێزیان خاوەنی نەمامگەن ئێستا بە خۆشحاڵیەوە لەگەڵمانە کاک کەڵشۆ سڵاو لێ بێ زۆر بەخێر بێیت زۆر سپاس سڵاو لێ بەخێر سپاس بێیت دەکەم سەرچاوان زۆر سپاس دەستپێکی گفتوگۆکەمان با لەوە دەست پێ بکەین پێمان بڵێ لەم وەرزەیە ئەبێت چۆن و بە چ شێوازێک خزمەتی گوڵ و دار و درەختەکان بکەین؟ بەڵێ سپاس دەکەم بۆ ئەم دەرفەتە زۆر سپاس ئەمڕۆ زیاتر باسی ئەو ڕووەکانە ئەکەین کە بۆ زینە بۆ جوانی بەکارێن لە ناو ماڵ و لە دەرەوەی ماڵ هەندێکیان بە نیسبەت ڕووەکەکانەوە لە وەرزی زستانە لەوانەیە کەمێک قورسی بێتە سەر ڕێگەمان بۆ بەخێوکردنیان بەهۆی کەش و هەوامانەوە بە تایبەت ئەو ڕووەکانەی کە لە ناو ماڵن ڕووناکی کەم ئەبێتەوە بە حوکمی ئەوەی کە ڕۆژ کورت هەبێ شوێن گۆڕین لەم کاتەیا پێویستە مەسەن ئەو ڕۆکانەی کە زیاتر پێویستیان بە ڕووناکیە ببرێنە بەردەم پەنجەرەکان و نزیک بکرێنەوە بۆی کە ڕووناکی زیاتر وەربگرن یان بتوانین ڕووناکی دەستکردیان بۆ بەکاربێنین وەکو گڵۆپ و گڵۆپی تایبەت بە گوڵ بە هەمان شێوە پلەی گەرما بەکارهێنانی گەرمکەرەوەکان وا ئەکەن ڕێژەی شێ لە ناو شوێنەکان ناو ماڵەکانا بە تەواوەتی کەم ببنەوە کە ڕووەکان پێویستیان بە ڕێژەی شێی بەرزە زۆربەیان ئەم ڕووەکانە ناو دارستانە چڕەکانەوە هاتوون ئەی بیستین دارستانە چڕەکانی ئەمریکا یان هەر شوێنێکی کە ڕێژەی شێ 50 بۆ 60 بۆ 65 بەڵام ناو ماڵەکانە لە کاتی داگیرسانی گەرمکەرەوە یەتە خوار لە سەیا دە ئەمە ئەبێتە هۆی زیان پێگانی ڕووەکان بە شێوەیەکی گشتی نەک ساردبوونی پلەی گەرمی، چونکە بە عام خۆیان بە گشتی لە سەروو پانزە پلەوە توان ژیانی خۆیان بکەن، لە کەمتر لە پانزە پلە هەندێک گوڵمان هەیە ئاساییە بەلایەوە و ژوورێکیش ئەگەر هیچیشی تیا دانەگرسێ عادەتەن هەر لە پانزە پلەیا ئەوەستێتەوە. ئەوەی کە کێشە دروست دەکا لەم وەرزەیا ڕێژەی شێیە. ئەمە چۆن بزانم بۆ نمونە من گوڵێکم هەیە لە ماڵەکەی خۆمان سێ ساڵە دامانناوە بۆ نمونە چۆن بزانم لەم وەرزەیا پێویستی بە خۆرە یانی هەموو گوڵەکان پێویستیان بە ڕووناکی هەیە لەبەر یان؟ ئەوەی کە ڕۆژ کورت ئەبێتەوە ئەم ڕووەکانە بە عام پێویستیانە ڕووناکی باشتر وەرگرن ڕاستە لەوانەیە هەنێکیان پێویستیان بە کەمتر بێ یان هەنێکیان پێویستیان بە زیاتر بێ بەس بە شێوەیەکی گشتی لە زستانە بردنە پێشەوەی گوڵەکان بۆ لای پەنجەرەکان و وەرگرتنی ڕووناکی زیاتر پێویستە لەبەر ئەوەی ئەو درێژە شەپۆلانەی کە ئەگا بە گڕۆکەکە بۆی ڕۆشنە پێکهاتنی پێ بکا کەم ئەبێتەوە بەمەش یانی ئەو گوڵانەی کە تەنانەت پێویستیان بە ڕووناکیش نییە ئەکرێ برێنە بەردەم پەنجەرە و ڕووناکی زیاتر وەربگرن هیچ زەرەرێک بە گوڵەکە ناگەیەنێ، بگرە باشتریەکە لە سوڕی متبوونە هەوڵدایە باشتر خۆی ئامادە بکات لە وەرزی بەهارا دەست دەکاتەوە بە گەشەیەکی باش. ئەوەی زۆر کە باشە. نەمامی هەبێ لە ماڵەوە ئەبێت ئامێری گەرمی پێ و ڕادی شێشی هەبێ ئەوەی وایە؟ کە زۆر زۆر زەرورە ڕێژەی شێ یانی ڕێژەی بەڕاستی شێ. بەخێوکردنی گوڵ لەناو ماڵا لە ساسە پەیوەندی هەیە بە شێوە بەس شێت هەبێ هیچ گوڵێکت نافەوتێ یانی بە دڵنیاییەوە پلەی باش. گەرماکە کۆنترۆڵ ئەکرێ بە ئاسانتر بەس باشە ڕێژەی شێکە زەحمەتە. شێوازی ئاودان ئەبێت چۆن بێ کاک ئەڵشۆ بۆ نمونە لە وەرزی هاوینە ڕەنگە زۆر کات لە هەفتەیەکا دوو جار سێ جار ڕاستە. ئاوی گوڵەکانت دیابێ بەڵام لەم وەرزەیا بە چ شێوازێکە شێوازی ئاودان؟ ڕاستە زۆربەی کات ئیعتیماد بخەینە سەر قسەکانی ماریۆ کە لە گوڵە یانی شارەزایەکی زۆر بەناوبانگە ئەڵێ بیکە بە نیوە یانی ئەگەر پێشتر هەفتەی جارێک بووە بیکە بە دوو هەفتە جارێ سێ ڕۆژ جارێ بووە بیکە بە شەش ڕۆژ جارێ بەڵام ئەمە لەسەر ئەساسی شوێنەکە ئەبێ قەرار بەی قەت بە پێی ڕۆژ ناتوانی ئەو شوێنەی کە هەیە ئەو گڵی کە گوڵەکەت ئینجانەکەت تیایەتی ئەبێ وشک بێتەوە باش. و لە زستانا بێجگە لەوەی کە دنیا ساردە و درەنگ وشکە بێتەوە ڕۆکە خۆشی ئاوەکە بەکار ناهێنێ بۆی خۆراک دروست کا چونکە ئەم ڕۆکە چۆتە سوڕی متبوونەوە پێویستی بەوە نییە خۆراک دروست بکا و گەشەی پێ بکا بگرە هەندێک جار گەڵا ئەوەرێنێ بەس لەبەرئەوەی بتوانێ خۆراک بۆ چەند گەڵای کە هەیە دابین بکا و خۆی هیلاکتر نەکا خۆی ئامادە بکا بە وەرزی بەهار و گەشەی تازە. باشە ئێستا لە وەرزی زستانا بۆ نموونە heater و زۆپا و ئامێرە گەرمکەرەوەکانی تر split و ئەم بابەتانە بەکارێنین ڕاستەوخۆ ئەگەر بۆ نموونە بە تایبەت هەوای split بەر گوڵێک ئەگەری ئەوە هەیە کام گوڵی تر بەرە وشک بوون و لە ناوچوون بچێت چونکە ڕەنگە زۆر کات ئێمە خۆمان بڵین ئەوە هەوای split ەکەی بەرەکێ با لەم شوێنەوە بیگۆڕین بیخێنە شوێنێکی تر. دەست خۆش شتێکی زۆر زۆر باشە گەرمی هەموو نوعە گەرمیەک بۆ گوڵ باش نیە گەر ڕاستەوخۆ بەری کەوێ چونکە ئەمان حەزیان لە گەرما نیە بەڕاستی یانی ئەو تێگەیشتنە هەڵەیە گەر بڵێی گوڵەکان حەزیان لە گەرمایە نا بە عەکسەوە حەزیان لە 15 بۆ 25 پلەی سەدی وەکو گشتی یانی هەیە کەمتر زیاتر بەڵام بە شێوەیەکی گشتی ئەم گوڵانە بەو شێوەیەن و گۆڕینی جەوی خێرا خراپترین شتە بۆ گوڵە ناو ماڵەکە دروستی باش. مەسەلەن تۆ بە ڕۆژا لە ژوورێکا داتناوە زۆپا داگیرسێنی یا split یا هەر شتێکی کە ڕێژەیەکی گەرمی زۆر هەیە لە ژوورەکەتا شەو ئەیانکوژێنیتەوە. پلەی گەرماکان زۆر زۆر دابەزن. ئەم گۆڕانە سەریعە گەر بۆ ماوەی چەند سەعاتێکی کەمیش بێ زۆربەی کات ئەبێتە واتە هۆی چەند ناشرین ئاگاو لە کردنی خۆت هەبێ گوڵەکە. ئەوەنەش ئاگاو لە گوڵ و بەڕاستی نەمامەکە. پێویستێتی. باشە چۆن ڕادەی شێ زیاد بکەین کاڵی ڕادەی شێیان پێویستە چەند کترێ ڕێگەیەک هەیە. کترێ بخەینە سەر و هەڵم کا باشە بالضبط یان ئەوە چی؟ شتێکی باشە بەکارهێنانی جیازی هەڵم ئەوانەی کە هەڵمەکەن لە ناو ماڵ ئەمە شتێکی زۆر باشە هەیە ڕێژەی دیارەکەی هەیە هەڵمی گەرم هەڵمی سارد ئەتوانی ئەو جلانەی کە ئیشۆی لە نزیک گوڵەکانە وشکی کەیتەوە مەسەلەن ئەو کتێکە بخەیتە سەر زۆپاکە بۆی بەردەوام هەڵمی ئاو هەبێ یان قاپێک ئاوی بچکۆلانە لە تەنیشت گوڵەکەتەوە دانێ ئەگەر ژوورەکەت گەرم بێ بە هەڵمبوونێکی کەمیش ڕووبا ئەتوانی پرژاندنی گوڵەکان بە هەمان شێوە کە ئەبێ لە زستانا زۆر ئاگات لێ بێ بەڵام مەنجەڵە ئەبێ بکرێ. شێلمەکە لەسەر زۆپاکە ئەوە هەر دابنێ زۆر ئەمشەو مهمە هەڵم خۆی هەر ئەکا ئەمشەو بۆنەکەشی کاتی ئیسفادەی زستانە هەیە. سوودی زۆر زۆرە لەمانە وایە بۆ ئەکید ئەکید دروستبوونی هەر شێ. جۆرێک هەڵم ئاو ببێ بە هەڵم بە هەر شێوازێک بێ شێ بەرزەکاتەوە بە بۆنەی گەرمکەرەکانەوە ئەو شێنەی کە لە دەستمان ناوە ئەتوانین بۆی دابین بکەینەوە باشترینی لە ئێستایا جیهازی هەڵمە کە ئەتوانێ بە پێی خۆت یانی بە پێی ویستی خۆت ئەو ڕێژە شێی بۆ دیاری بکەی کە ئەتەوێ ژوورەکەت وەری بگری. زۆر باشە کاک ئەڵشۆ با کەمێک قسە لەسەر ئینجانە گۆڕینیش بکەین بۆ بەڵێ. نموونە گوڵێک ئەبینی زۆر زۆر جوانە زۆر بە باشی گەورە بووە ڕاستە. ئەڵێی با بۆ نموونە ئینجانەکی بۆ بگۆڕم بەڵێ. چ کاتێک زۆر زۆر گرنگە بۆ ئەوەی کە تۆ ئینجانەی گوڵەکان بگۆڕی؟ چۆن ئێمە بزانین کە ئەم ئینجانەی بچکۆلەیە بۆ ئەم گوڵە؟ دەست خۆش. لە دوای ڕێژەی شێ کە پێویستە کۆنترۆڵی بکەین مهمترین شت ئەوەیە کە ئێمە فێربین ئینجانێکی گونجاو هەڵبژێرین بۆ گوڵەکانمان. بەداخەوە لێرە زۆر باش نیە ئەو مەوزوعە. ئەم گوڵانە بە گشتی پێویستیان بە ئینجانی گەورە نیە. یانی لە کاتی هەڵبژاردنی ئینجانە پێویستە ئەمەنە و نیوی ئینجانەکەی خۆی بێ و زیاتر نا. و هەندێک جار ئەسڵەن پێویست ناکات بیگۆڕی ئەگەر شکڵەکەیت بەدلاوە جوان نیە ئەتوانی بە ئینجانەکەی خۆیەوە لە شتێکی جوانترا دایبنێیت و سوودی لێ وەربگری وەکو کاتیش باشترین کات لە وەرزێکە کە دەست ئەکا بە گەشە یعنی نەک سوڕی متبوون کە کێشەی نابێ لەم وەرزە ئەتوانی بیگۆڕی بە مەرجێک ڕەگەکەی دەستکاری نەکەی هەر بە قاڵبی گوڵەکەی خۆی بێنی بیکەیتە ناو ئینجانێکی گەورەتر و چواردەوری داپۆشیت و گوڵێکی باش بەکاربێنی و سەمادکردن بوەستێنی لێی بەڵام باشترین کات لە کۆتایی مانگی دوایە بۆ وڵاتی خۆمان کە گەشە دەست پێ ئەکاتەوە باشترین کاتە و زۆربەی کات نەجاحەت ئەیەنێ و کێشەیەک بۆ ئەوە گوڵەکە زۆر دروست ناکات. پرسیاری لای خەڵکە یانی بۆ نمونە کاتێک من گوڵێک دەمەوێ لەم گوڵانە بخەمە نێو ئینجانێکی ترەوە ئەمە بۆ خۆی سەماد و پیتمۆس و ئەو چوزانم ئەو بابەتانی ڕاستە کە هەیە ڕاستە. لەگەڵیەتی کاتێک ئەیخەمە ئینجانێکی گەورەترەوە پێویستە کات جارێکی تر پیتمۆسی بۆ بەکار بێنمەوە و ئەو بەڵێ سەمادەی کە باسیەکی یان نایەوێت خۆی بەتەئکید تیایەتی بەشی خۆی خۆشبەختانە ئەکات. ئێستا خەڵک زۆر زۆر لەو ڕووەوە باشە پیتمۆس بەکارێنن پیتمۆس ناوەندێکی گەشەیە سەماک خۆراک نییە پیتمۆس خۆراک نییە ناوەندی گەشەیە ئەتوانێ ئەم گوڵە گەشەی تیا بکات لەبەرئەوەی گوڵەکەی فشەڵە سووکە وەزنی بۆ هەڵگرتن و گواستنەوە ئاسانە و pH کە ترشێتی خاکە زۆر گرنگە لێرەیا خەڵک زۆر کەم زانیاری لەسەر هەیە پێویستە بۆ زۆربەی ئەم گوڵانەی ناوماڵ pH نزم بەرز بێ واتا ترش بێ خاکەکە ببورە نزم بێ واتا خاکێکی ترش بێ ئەتوانێ باشتر ڕێگەکەی داکوتێ تێیا لە کاتی گۆڕینی ئینجانەیا ئەم گوڵانەی ناو ماڵ بە گشتی یەکەم جار ئیش لەسەر ئەوە ئەکەن کە ڕەگ بڵاو بکەنەوە بە گڵە تازەکەیا ئینجا دوای ئەوە دەست ئەکەن بە گەشەی سەرەوە بۆیە زۆربەی کات ئینجانەی گەورە کێشە دروست ئەکا بە نیسبەت سەمادیشەوە هەتا دوو هەفتەی یەکەم لەوانەیە پێویستت نەبێ بەس لە وەرزی گەشەیا لە دوای دوو هەفتەی یەکەم پێویستە ئیعتیادی سەمادی خۆیگی بە پێی جۆری گوڵەکە ئەو NPK کە بەکارێنی نایترۆجین و فۆسفۆر و پۆتاسیۆم ڕێژەکانی بە پێی جۆری گوڵەکە ڕێکەخەی ئەگەر نایترۆجینی بەرز بێ یا فۆسفۆر یا پۆتاسیۆم. زۆر باشە کاک ئەلشۆ کەسێک کە بۆ نمونە سەردانی شەتڵگەکەی بەڕێزتان ئەکا یەکێک لەم گوڵانەی بەدڵ بێت چەندە گرنگە بەڕێزتان زانیاری تەواوی بەنێ لەسەر شێوازی خزمەتکردن و بەخێوکردنی ئەو گوڵە بۆی لە دواجارا بۆ نمونە ئەو گوڵە کە ئەوەنە بە جوانی بینیوێتی لە نێو نەمامگەکەیا کە ئەیباتەوە بۆ ماڵەوە زۆر کات وشکە بێ ئەو جوانیی نامێنێتەوە ڕەنگە کێشەی زۆری نەمان بێت بۆ شێواز ئەڵێن بۆچی لە نەمامگەکە زۆر جوان و گەش بوو بەڵام کە هێنامانەوە بۆ ماڵەوە بۆ شێوازانە بوو چەندە گرنگە زانیاری تەواوی هەبێت لەسەر ئەو بابەتانە. گرنگترین خاڵی کڕینی گوڵێک لە شوێنێک ئەوەیە کە بچی بۆ شوێنێک ئەو کەسە زانیاری تەواوی هەبێ. خۆشبەختانە ئێمە خریجی بەشەکەین واتە باری خۆمانە ئەکادیمین لە مەوزوعەکەیا ئەتوانین ڕێنمایی تەواو تەواو بین بەو کەسەی کە ئەیەوێ گوڵەکەمان لێ وەربگرێت و لێ بکڕێ بە شەرتێک ئەگەر خۆی بیەوێ. یانی بە قسەمان بکە ئەم گوڵانە هەمویان ئاسان بەخێوکردنیان ئاسانە هیچیان زۆر زۆر زەحمەت نین هیچیشیانەوە نین بڵێ کە بردمە ماڵەوە ئەفەوتێ بەڵام هەندێک گوڵ هەیە تەمەنێکی دیاریکراوی هەیە بەدەست هیچ کەسێکمان نییە و هەندێک گوڵ هەیە لەگەڵ کەشوهوای ئێمە قورسە ڕای بێنی ناتوانی مەسەلەن وابێ گوڵێک بێ تۆ بڵێ من ئەمێ بۆ پێ ساڵم گوڵە بەخێو بکەم نە ئەم گوڵە خۆی تەبیعەتی وانە هەتا ماوەیەکی زۆر بەو دەرەجەیە نامێنێتەوە نەک لای تۆ لای ئێمە و لای هیچ کەسێکی کەش ئەگینا وەک ئەوەی کە لە نەمامگەکانە دڵنیابە ئەو خزمەتەی لە ماڵەوە ئەکرێ لە مامگەکان ناکرێ. تەنانەت وەکو سەمادکردن، ئاودان، لەوانەیە ئەوەی کە هەمان بێ بەس ڕووناکی و شێ بێ زیاتر بێ لەوەی کە لە ناو ماڵێکا دانرێ. وەکو زانیاری، ئێمە بە تەواوەتی هەوڵمان داوە زانیاری بەین لە ڕێگەی پەیجەکانمانەوە، لە ڕێگەی ئەو کەسانەی کە سەردانمان ئەکەن ڕاستەوخۆ هەر شتێکیان بوێ یان ئەگەر هی خۆشیان بێ تەنانەت زانیاری تەواومان ناونەتێ و واتە چەند ئیشەڵا بەردەوام گرنگە بین. ئەو کەسانەی کە لە نێو نەمەمگەکاندا کارەکەن دەرچووی بەشی بەشەکانی زۆر کشتوکاڵ زۆر بن. گرنگە یانی ڕاستە خیبرەی ئەو کەسانە زۆر موهیمە و ڕێزمان هەیە بۆیان بە تەواوەتی بەڵام ڕۆژگار بەر بەردەوامی بەرەو پێش ئەچێ و پێویستە یانی ئەو زانیاریانەی کە ئەمڕۆ هەیە بیزانین یانی تەنانەت ئێمەش پێویستە دایم بخوێنەوە لەسەر ئەم مۆزوعانە مۆزوعێکی کەم نییە بەڕاستی چێژێکی زۆری لێ ئەبینی دڵنیابە ئەگەر شارەزایی تەواو هەبێت یا لە بەخێوکردنیا چێژێکی زۆر زۆریە بە باشە. تایبەت ئەو گوڵانەی کە قورسن بەخێوکردنیان. کاک ئاسۆ جگە لە زینە و بواری جوانکاری لە گوڵا هەندێک کەس هەیە بۆ بەرهەمیش لە ناو ماڵا ئەکید. ئینجا نابات ئەم بینیومە ئینجانی بچووکە ئاوا بە کیلۆ بیبەری پێوەیە ڕاستە وایە. وانیە؟ ڕاستە. ئەمە ئێستا هەیە خەڵک ئارەزووی لە زۆر گوڵدانەوە زۆرە و جۆرە سوپاس بۆ نەمامانە خوا هەموو هەموو بابەتەکانی ڕۆک و چی سەوزایی چیمان زۆر هەیە زۆر ئێستا؟ گرنگی پیایرە وەکو شتێک کە لە ناو ماڵا بەکار بهێنرێ لە زستانا ئەکرێت مزرەمەنیەکان بەرینە ماڵەوە بە مەرجێک لە شێوازی بۆنسای بەخێو کرابن واتە لە ناو ئینجانەیا بن و وەکو وتت بیبەری زینە یان بیبەری خواردن اعتیاد یەتوانی بەکاری بێنی زینە و خواردن هەردووکیان بەڵام ئەبێ شوێنێکی تایبەتتریان هەبێت لە گوڵەکانی ناوماڵ واتە پێویستیان بە ڕووناکی زۆر زیاتر ئەمان پێویستیان بە هەواگۆڕکێ هەیە گوڵەکانی ناوماڵ کەمتر پێویستیانە لەوانەیە ڕێژەی شێ بۆ ئەمان زۆر زۆر مهم نەبێ وەکوی کە بۆ گوڵی ناوماڵ مهمە واتە یانی ناتوانی تۆ بڵێی ئەیبەمە ماڵەوە تەواو هیچ کێشەیەکم نابێت لەگەڵیا زیاتر ئەمانە ئەتوانین لە دەرەوە بەکاربێنین و بە داپۆشین هەوڵ بەین پارێزگاریان لێ بکەین و بە سەمادکردنی پێشوەخت یانی پێش زستان ڕەگ و گوڵەکان ئامادە بکەین بۆی کە لە سەرمایە و لە زستانا نەفەوتێن. زۆر باشە کاک هەڵشۆ بۆ نمونە کەسێک لە دەرەوەی وڵاتەوێتەوە تۆیەکی گوڵت بۆ ئەهێنێ لەو وڵاتانەیە ڕاستەوخۆ ئێمە بیر لەوە کەین ئەڵێین ئەمە بۆ ئەو وڵاتانەی خۆیان بۆ نمونە گونجاوە لەو شوێنانە ڕەنگە هەروا بە گەش و جوانی بمێنێتەوە لای خۆمان ڕەنگە بەرگەی ئەوە نەگرێت بەڕای تۆ ئەگەر بۆ نمونە تۆی گوڵێک یاخود گوڵێک لە وڵاتانی دەرەوە بهێنرێت لەگەڵ ژینگەی کوردستان ئەگەری هەیە بگونجێت؟ دڵنیام زۆرێک لەمانە شینی وڵاتانی دەرەوەیە. بەلانە خۆیم شتێک بەسەر هاوڕێ پرسیار. هۆڵەندا وڵاتێک گوڵە لەوێ گوڵێکی زۆر جوانی بینی و تۆوەکەی کڕی و هێناوێتی ئێرە بەس نازانم وابزانم وەرزی نییە جارێ نەتانچانوە. جارێ نەمچانوە ئەڵێم چاوەڕێکەم با تۆ زانیاری لە کاکە خشۆ وەرگرم. دەیانی ئەو گولانە و ئەو وەڵامەیان پێویستە. بە نیسبەت تۆوە تۆ ڕواندنی پێویستی بە دابینکردنی کەشێکە کە تۆوەکە پێویستی پێیە بەپێی جۆرەکەی ئەگۆڕێ و لەگەڵ کاتی چاندنەکەیە. بە نیسبەت تۆ هەرچ کاتێ بتەوێ لە هەرچ وڵاتێک بێ لە هەر شوێنێک بێ ئەتوانی تۆ ئینتاجی بکەی بە مەرجێک کەشەکەی بۆ بڕەخسێنی بەو نەوعەی کە تۆوەکە پێویستی پێیە. بە نیسبەت گوڵیشەوە زۆربەی کات ئەو گوڵانەی کە یەن لە دەرەوەی وڵات یەن هۆڵندین مەسەلەن بۆ نموونە هەر وڵاتێکی تر بێ کە گوڵ ئینتاجەکەن و ئەینێرن بۆ وڵاتانی تر زۆر زۆر ئاسایە بگرە لەوانەیە هۆڵندیەکان کە کەشیان لە تەواوەتی لە ئێمە جیاوازە باشتر بژین لای ئێمە لەبەرەوەی بە تەندروستتر گەشەیان پێکراوە بە تەندروستتر بەخێوکراون ئەمانەی کە بینی هەمووی passport plant یان هەیە زۆربەی زۆریان هۆڵندین ئەتوانی زۆر بە ئاسانی لای خۆت گرنگیان پێ بەی هیچ کێشەیەک دروست ناکا بە هیچ جۆرە یانی وەکو نەوعی گوڵەکە تەنها شێوازی زیادکردن و بەخێوکردنەکەی لای خۆیان چۆن بووە ئەوە موهیمە تەندروستی گوڵەکە موهیمترە وەک لەوەی کە لە کوێوە هاتووە لە ئاخیرا تۆ کەشێکی نزیک خۆی بۆت دابین بکە ئەو ئەتوانێ ژیان بکا لات و هیچ کێشەیەکی بۆ باشە ئەگەڕێمەوە لای ئینجانە گۆڕینەکە یەک پرسیاری ترشم لا دروست بەرەوە وەختە ویستم بیکەم بەڵام شتێکی تری بەسەرا هاو هەندێک گوڵە بینی ئینجانەکەی زۆر بچووکە و گوڵەکە خۆی زۆر قەبارەکەی گەورەیە، قەبارەی گوڵ گەورەیی گوڵ پەیوەندی بە بچووکی و گەورەیی ئینجانەوە هەیە یان نا؟ بۆ نمونە ئیستا ئەوە ئەم دڕکاویە چی پێڵێن؟ ئەمە ئەلۆڤێرایە. ئالۆڤێرا؟ ئەو ئالۆڤێرایە سەیرەکەی ئینجانەکەی کەمێک بچووکە وا هەستەکەی ئێمە ئەو تێڕوانینەمان ئەڵێ پێچێت ئەم ئالۆڤێرایە ئێستا پێویستی بەوە بێ ئینجانەکەی بگۆڕین بەڕۆی لقەکانی زۆر زۆر گەورەیە. ئەمە ڕاستە یان بەڵێ. بۆچوونێکی ڕاستە یا زانستییە یان نەخێر؟ بەڵێ وەکو بۆچوون بۆچوونێکی ڕاستە وەکو وەکو بەکارهێنانی ئەو حەجمی ئینجانانە بۆ ئەم گوڵانە پێش هەموو شتێک وەکو وتمان هەر گوڵێک کە ئەیڕوێنی پێویستە یەکەم جار ڕەگ دەربکا بە ناو ئینجانەکەیا بۆی بتوانێت لە هەموو شوێنێکی ئینجانە و گڵەکەوە خۆراک وەربگرێ بۆ ئەمە هەتاوەکو ئینجانەکە بچووک بێ زووتر ئەم کارە ئەکا کە ڕەگی کامل کرد دەست ئەکا بە گەشەی سەرەوەی بەشی سەوزی خۆی جوانترەکا کەواتە ئەمە بۆ ئینتاجکردن و زیادکردن شتێکی باشە، بەڵام بۆ مانەوەی گوڵەکە، بۆی کە مەسەلەن بیکەی بە گوڵێکی دایکانە و بتوانی سوودی لێ وەربگری هەم بۆ لقی تر هەم بۆ ئێستا بۆ نموونە ڕۆکێک وەکو ئۆلۆڤێرا کە گەڵاکانی بەکاریە شیلەی ناو گەڵاکەی بۆ زۆر زۆر بابەت ئەمە ئەتوانی لەم حاڵەتە ئا ئینجانی بۆ بگۆڕی سوودی زیاترە چونکە گەورەترە بێ قەدەکان لقەکانی باشتر گەشە ئەکەن و ئەتوانێ برالە و بەچکەشی لێ دروست بێ جیای بکەیتەوە واتە ئەمە زۆربەی کات لەبەر. زووتر گەورەبوونی گوڵەکە ئینجانی بچووک بەکار و زائیدەن گواستنەوەی. بۆ نموونە گوڵێکی وەکو ئەمە کە لە هۆڵندا ئینتاج ئەکرێ و بەرهەم یەت، پێویستەتی بینێرە بۆ هەموو وڵاتان. ئەگەر بیخاتە ئینجانەی گەورە و شوێنێکی زۆر زۆری لێ ئەگرێ و کرێبارێکی زۆر زیاتر ئەبێ و شوێنە با کە لێی ئەکڕێ لەبەرئەوەی عەدەدێکی کەمتر بە کرێبارێکی زیاتر یانی. باشە ئەو برالە و جیاکردنەوەی بچووک ئەوانە چۆن چۆنیە ئەگەر بۆ نمە هەر لەسەر ئەلوڤێراکە باسی هەر لەسەر ئەلۆڤێراکە ئێستا ئێستا ئەم ڕۆکانی هێناوتە چی و چی ئەتوانی لە برالەی لێ جیاکەیتەوە یان ئەو ئەلۆڤێرایە وزانم ئەتوانی. ئەلۆڤێراکە بەڵێ بە برالە جیاکە واتا لە تەنیشت خۆیەوە بنجێکی تر دروستەکە هەر وەکو خۆی ئێستا ئەو چەند بنجێکی تیا ئەتوانی جیان بکەیتەوە یەکێک لە ئینجانەی ترا بیان یانی یەک بنج نییە و ئاوا نا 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 هەر سێ یان چوار گەڵایەک بنجێکی تایبەت بە خۆی هەیە لە تەنیشت ئەم بنجەوە عەینەن شت لە ژێرەوە ڕەگەکە زیا ئەکا و لە تەنیشتیەوە بچکۆلەتر باشە دروست ئەو ئەبێ و ئەتوانی زامبیایەش جیان وایە بکەیتەوە. کاک هەڵشۆ؟ زامبیاکان زامبیا یەکێکە لەو گوڵانەی کە بە هەموو ڕێگان زیا ئەکرێن تەنانەت گوڵیشی هەیە زامبیا کە ئەبێت تەمەنێک بکا ئەنجا گوڵەکەی دەرەکا واتا تۆ ئەتوانی بە تۆو زیای کەی ئەتوانی بە لق هەر قەدەکەی لە هەر شوێنەکا ببڕی قەدە درێژەکەی واتە لەناو ئاوا دایبنێی یان ڕاستەوخۆ لە پتمۆسا سەلک دروست ئەکا ئەبێتەوە بە نەباتێکی سەربەخۆ ئەشتوانی تەنانەت بە گەڵاش زیای کەی گەڵایەکی لێ ئەکەیتەوە ئەیکەیتە ناو ئاوەوە ئەبێت بە سەلکێکی بچکۆلە دوای ئەوەی کە سەلکەکە ڕەگی کرد ئەتوانی تۆ بیڕۆنیت و بیخەیتە ناو ئاوەوە. ئەو شێوازی ئاودانەکەی بێ چۆن بێ لەم وەرزایە ببورە؟ زامبیا کەمترین ئاودانی پێویستە بە جۆرێک لە زستانە ئەتوانی بیگەینیتە 25 ڕۆژ جارێک بە تەواوەتی گڵەکە ئەبێ وشک بێتەوە لەبەرەوەی چەند جۆرێک ڕەگمان هەیە ڕەگی زامبیا سەلکە بەسەلین پیازن ئەم پیازانە ئاوەگرنە خۆیان و بە قەدەکەشی و بە گەڵاکەشیەوە ئاودارن لە کاتی زۆر ئاودانە ئەو زیاتر هەوڵایە خەزن بکە لە کاتی زیاتر خەزنکردنی ئەبێتە هۆی ڕزینی ڕەگەکەی کە پێوترێت تعفن الجذور لەو حاڵەتەیا تۆزێ هەستانەوە و زیندووکردنەوەی گوڵەکە زەحمەت ئەبێت. هیچ نەمامێک هەیە هاوکارانم لە گوێما پرسیاراکەن هیچ نەمامێک هەیە مێشولە دروست بکا ئەمان ئەڵێن یان پتمۆس. بەڵێ. ئەڵێن پتمۆس دروستیەکە پرسیارەکە خۆی دوو شێواز پتمۆس. کەم یان پیتمۆس بەڵێ. مێشولە دروستەکا؟ مێشولە ئەوەی کە خەڵک بێزارەکا پتمۆس دروستیەکا لەبەرئەوەی مادەیەکی ئۆرگانیە لە مادە ئەندامیەکان پێکهاتووە لە شیبوونەوەی مادە ئەندامیەکانی وەکو مەسەلەن توێکڵی میوە گەڵای دار ئێسک یا هەر شتێکی کە لەو بابەتە هەر مادەیەکی ئەندامی بێ پتمۆس ئەمە دروست ئەبێ بە بۆنەی ئەمەوە مێشولە دروست ئەکا شتێکی زۆر زۆر ئاسایە یانی ئەتوانی بە سەر سەر قەپاغێکی دەبەیەک سرکەی تێ بکەی ناوی جانەکە دانی مێشولەکان ئەچنە ناوی ئەمرن بیکا یا بەسەر پیتمۆسەکە نا یان نا بەس داینێ بیخا بەس ناو گوڵەکە سەر وشکە دەبەیەک و بێتەوە داینێ لە داینێ پتمۆسەکە ڕێگەیەکی ئاسانە یان ئەگەریش پەنا ئەبەی بۆ دەرمان هەیە دەرمانی تایبەت بۆ خۆی یەک پەمپ یا دوو پەمپەکەی بەسەر گڵەکەیا لە هەموو ساڵەکەیا دوو جار لە پایز و بەهارا ئەگەری دروست بوونی ئەم مێشوولانە هەیە تەنها بە دوو جار سەواد کردن دەرمان کردن لە ساڵەکە حلێواکەی بەڵام مێشوولەی گەڵا کە دروستەکە بەیاض الورقیە یانی شتێکی سپی بچکۆلانەیە مێشوولە نییە نافڕێت لای خۆمان وای پێڵین بە بنی گەڵاکانەوە زۆر کات ئەوە زستانان لەمە دوایترەوە کێشەیە دروستە بێ بە بنی گەڵاکانەوە دروستە بێ ئەبێتە هۆیەوەی کە ئەخیری گەڵاکە ئەڕزێنێ و گەڵاکە ئەوەرێنێ و زوو فرێنەکەی لەوانەیە هەر ببێتە هۆی فەوتانی گوڵەکە. ئەمەش عەینەن شت بە دەرمان کردن چارەسەر ئەبێ بە گرتنەوەی کەفاوێکی زۆر ڕوون پرژاندنیان چارەسەر ئەبێ گەر بتەوێ مەسەلەن دەرمان و ئەم شتانە نەکڕی و بەکاری نەینی. دەستەکانت ئاساییە. خۆش بێ کاک دەستت خۆش بێ کاک زۆر هاوشۆ. سپاس بۆ سپاس. خاوەنی دەرفەت. نەمامگا زۆر زۆر سپاس. سپاسی شەها ئەکادمی ئاوت باشە یەکسەر هەموو ئاخر. بابەتەکان وان ئەوە ئەزمونداریش بێگومان بەڵام وانی کە ئەکادمین حەلێکی تریشیان پێیە بێگومان بۆ ئەکید حەلی ڕاستە ڕاستە. دەستت خۆش بێ دووبارە دەستەکانت خۆش سپاس زۆر ماندوو سپاس. نەبی. سپاستان ئەکەم دەرفەتێکی زۆر باش بوو دەستان زۆر خۆش بێت بەخێر زۆر بێی زۆر سەرچاو. سپاس.